ئامادەبووانی مەراسیمی 36 ساڵەی داستانی مەلا عومەر. دیارە ئەمڕۆ ڕۆژێکە، ئەو ڕۆژەیەکە بۆ یەکەمین جار پۆلێک پێشمەرگە، پۆلێک تێکۆشەر، پۆلێک کادر و سەرکردەی حزبی شیووعی لەم سنوورە گیانی خۆی بەخت کرد لە پێناو گەل و نیشتیمان. بەڕێزان هەر لەگەڵ دەرکەوتنی سەرەتاکانی زەبر و زەنگ و سیستەمی زەبر و زەنگ لە بەعزدا، پەلامارەکان بۆ سەر شیووعیەکان کادر و تێکۆشەرانی شیووعی زیادی کرد و پەرەی سەند. هەوڵیاندا بەعسییەکان، هەوڵیاندا تروسکەی ژیانی شار، تروسکەی ژیانی لادێ بکوژێننەوە، بەڵام شیووعیەکان بە گیانی خۆیان و گیانی گیانبەختکردنی خۆیان ئەو تروسکەیان گەشاندەوە و بوونەوە مەشخەڵی دەستی ڕێبوارانی خەبات لە پێناو گەل و نیشتیمان. میوانە بەڕێزەکان، هەموو سەرلووتکە و پەنابەردێکی ئەم نیشتیمانە بوونە شایەت حاڵی تێکۆشانی جوامێرانە و نەفساوی پێشمەرگە شیووعیەکان وەک داستانەکانی خەج و سیامەند و خانووی لەپزێڕین لە نێو دانیشتوانی گوند و شاردا، لە نێوان گەورە و پیر و جوان، لە نێوان جەحێڵ و مناڵان، لە نێوان کچ و کوڕان دەگێڕدرانەوە و بووبوونە سەر زمانی خەڵک. زۆر لە تێکۆشەرانی ئەم وڵاتە خۆیان بە ژیانی تێکۆشانی شیووعیەکانە چواند. بەشداری لە سەدان نەبەردی داستانی گەورە و زەبر و زەنگ، داستانی گەورە و زەبری گورچک بڕ و چالاکی پێشمەرگانە لەلایەن پێشمەرگە شیووعیەکانەوە هەر لە گەرمیانەوە تا کوێستان و بەخوێنبەخشینی خۆیان وایان کرد بەڕاستی ببنە چقڵی چاوی بەعس و ڕژێمە گۆڕ بە گۆڕەکەی. ئەمەش بێسڵی منەوە لە گیان دەدەستدان و دابڕان لە ژیان ڕوبەڕووی زەبر و زەنگ و چەتە ئاساکانی بەعس بوونەوە و نەوەستان لە پێناو گەل و نیشتیمانەکەیان. بەعس و ڕژێمەکەی زۆر هەوڵیدا خەبات و تێکۆشان ڕابگرێ، زۆر هەوڵیدا زیندانەکان بکاتە زیندانی پڕاوپڕ لە تێکۆشان، پڕاوپڕ لە گیانبەخت کردوان، بەڵام نە زیندانەکان و نە جاشک بە کرێکداوەکانی ڕژێمی بەعس نەیانتوانی چۆک بە شۆڕشگێڕانی هێز و لایەنە سیاسیەکان لە کوردستان و لە ناویشیاندا حزبی شیووعی دابدات. بۆیە شیووعیەکان چ لە ڕابردوو و چ لە ئێستاش هێزێکی ئامادەکاری گیانبەخت کردووی خەبات و قوربانیدان لە پێناو گەل و نیشتیمان. گەل و نیشتیمانی ئێمە پێویستی بە قوربانیدانی بەردەوام هەیە تا گەیشتن بە ئامانجەکانی. هەموو لایەکتان بەخێر بێ. کۆمیتەی ناوەندی حزبی شیووعی کوردستان، ئێستاش وتاری ئەنجومەنی باڵای پێشمەرگەدێرینەکانی حزبی شیووعی کوردستان لەلایەن بەڕێز هاوڕێی حەمە ڕەشید قەرەداقییەوە دەخوێنرێتەوە. با بەڕێزی بفەرمێت بۆ ئێرە. ئامادەبووانی بەڕێز کەس و کاری سەربەرزی شەهیدان، میوانە بەڕێزەکان بەخێر بێن بۆ یادی 36 ساڵەی داستانی مەلا عومەر. 36 ساڵ لەمەوبەر پۆلی پێشمەرگەی حزبی شیووعی لە داستانێکە، لە پێناوی مرۆڤایەتیە، لە پێناوی ئینسانیەتە چەکی شەرەف و مردایەتیان کردەشان بۆ داکۆکی کردن لە میلەتەکەیان، لە نیشتیمانەکەیان. هەر بۆ مەبەستەیش لەو کاتا بڕیار بوو، بڕیاری هەموو لایەنەکان بوو لەو سەردەمەی شۆڕشە کە شەڕ لە دیار نەکرێت، لەبەر ئەوەی کە هاوڵاتیانی گودنشینەکان خەسارمەند نەبن، زەرەرمەند نەبن، درندەی بەعز وەها بوو، فەرقی شوانێک و کەسێک و هاوڵاتیەک و پێشمەگەیەکی ناکرد، بڕیاری ئەو بوو کە شەڕ لە دیار نەکرێ. هاوڕیان لێرە ئەو کاتە لقی چواری گەرمیان بووە، تەقریبەن 30 هاوڕێ بوون لێرە، هەموو لەقکە لێرە نەبووە، کە زانیوانە جەیش و جاش و هاتوو بە نەوچەکە بە باشیان زانیوە دێکەیان چۆڵ کردەوە، شەڕ لە دێکە دوور خەدووە، شەڕیان لە دێ دوور خستووەتەوە، لە تەعاد یەکەوە جەیش و جاش و تەیارە و ئینزادی کردووە لەم ناوە تا گەشتوونەتە ئەو هەردەی نزیک مەلا عومەر، لەوێ سەنگەریان گرتووە و ڕێیان بە جەیش و جاشەکە کردەوە، شەڕیان کردووە. لەو داستانە تەمعەن هەموو شتەکان نامقابل. ئەو کاتە ئێمە سەرەتا بوو حزبی شیووعی لە 78 لە سەرەتای 79 ئێمە ئیعلانی کفاحی مسەلەح کرا، ئەو چەکانەی کە بەدەستمانەوە بوو چەکی کۆن بوو، چەکیە نەبوو، چەکی بەقابیلی چەکی دوژمن نەبوو،
زۆر بەیانیش ئەوەی کە پیان بوو یەک ڕەشاش بوو، بەڵام معنەوێت بە معنەوێتێکی بەرزەوە شەڕیان کردبوو لە سەعات پێش سەعات سێەوە هەتا سەعات پێنجی ئێوارەی ڕەشاشەکە وەستاوە. برادەران شەڕەکە لە ساڵ حێرم بووە. ئەو پێشمەرگانی کە شاهید حاڵن وەک هاورێ مەحموود، هاورێ باب عەلی و هاورێنی کە دەرچوو من لە شەڕەکە ئەنگێڕنەوە کە بە شاهیدی ئەو هاورێنە هەموو هاوریان بە معنەوێتی بەرزەوە شەڕیان کردووە بە تایبەتی ڕەشاشەکە نەیەڵاوە کە کۆپتەرەکان نزم بێتەوە. کۆپتەر عادەتەن تەقیل لێ بکردای لە بەرزەوە تەقەیەکە، تەقیشی بکردای لە بەرزەوە نیشانی ناپیەکە. لە کە نیشانی ناپیەکەوە برادەران سەرکەوتوو بن و شەڕەکە لە ساڵحی ئەوان بوو. دوای ئەوەی کە ڕەشاشەکە وەستاوە، ڕەشاشی عەفارۆڤی حەربی عالەمی دووەم بوو لەو کاتە کە بۆ ئێمە هەو کە دەستمان کەوتوو شتێکی غەریب و بەلامانەوە زانی وامانزانی ئەمە چەکێکی دوورهاوێژە، چەکێکی باشە، بەڵام بەداخەوە چەکی شەڕی پارتیزانی نەبوو. ڕەشاشەکە ئەوەستێ فیشەکیشان پێ نامێنێ شەید ڕەشاشەکە بە شەید حەسی بێبێ. ئەو هاورێنێکە هەبووش هەموو هاورێن پاڵەوانانە قارەمانان شەڕەکەن مقاوماکەن هەتا ڕەشاشەکە ئەوەستێ وەختە تەیارەکە ئەزانێ ڕەشاشەکە وەستاوە گولەی بۆ ناچێت و ئاگری بۆ ناڕە تارەکان نزمە بێتەوە. لەو کاتە زۆربەی هاوڕێنەمان بە تارە شەید بوون. زۆربەی هاوڕێن مانگی سیە مانگیەکە بوژانەوەیە، مانگی نەورۆزە، مانگی خۆشیە، بەڵام بۆ شیوعەکان لە سەردەمی شۆڕشا لە مانگی سیا بەڕاستی ئێمە کارەسات بوو کۆمەڵی هاوڕێمان. هەر لە ساڵی 81 لێرە 23 هاوڕێمان شەید بوو، ساڵی 82 لە بەکربایە و 14 هاوڕێمان شەید بوو، هەر ڕۆژی 31 ئازار لە بەکربایف بۆ ڕۆژی 1-4 لە بۆڵقامی 13 هاوڕێکەمان شەید بوو. ئەمانە بەڕاستی جێگای داخە پۆرپۆر ئەو پێشمەرگانە هەمووشیان کوڕی گەنج کادر و پێشمەرگە و خەڵکی لێهاتوو بەتوانە لە پێناوی ملەتەکانە لە پێناوی نیشتیمانەکانە شەید بوون. بەرزان لەو کاتە یەکەم جار بۆ شەڕکردن لەگەڵ کۆپتەرە. ئێمە دوای شەڕی بۆڵقامیش و بەکربایف و ئەوانە برادەرانی یەکێتیمان بینی لە گوندی عەلیاوە دانیشتین، ئەوانەی کە ماون کاک جافر کە مام ڕۆستەم ئەو بەڕێزانە دانیشتن هاتن بۆ سەرخۆشی لێەوە بڕیاری ئەوماندا کە ئیتر جارێکی تر لە گوند دەرنەچین. لە کاتێکە کە هێرش هات بۆ سەر پێشمەگە هەر پێشمەگە لەوێ لە بیرمە لە مانگی سێی 82 لە دێ عەلیاوە تەقریبن 7 مانگ و 8 مانگ بوو لەوێ بڕیاری ئەوەمانە هەردوو لامان کەیتر لە مندو تەجروبەی دەری خست شەڕ لە دیا. دوای ئەوە ئێمە چەندین شەڕیکە برادەرانمان لە گەرمیانە لە مەلا هۆمەر شەید جەوهەر لەگەڵ برادەرانە پەنجاب پێشمەرگە بەیانی تا ئێوارە شەڕیان کردبوو یەک پێشمەرگە زامان نەبوو، یەک هاوڵاتی نەبوو، وازم قازی کوژرا بوو، بەڵام خەساری زۆریشان لە دوژمن نابوو، دوژمنی شکاوبوو. شەڕی تازە شار لە ساڵی دوای ئاشبوونەوە ساڵی 87 لەوێ لە بەیانی تا ئێوارە شەڕ کرا بەڕا هاوڕێی ئاشتی برینار بوو. بە 18 کەلاگەن لێ بەجێما بە تراکتۆر هێنارمانەوە بوو بە عسکەری بانەبۆر. ئەنی برادەرانی یەکێتی چەندین شەڕی ئەوان کردووە لە دیاو سەرکەوتنیان بەدەستێنەوە. ئەنی شەڕ تەجروبە ئێمە لە سەرەتاوە ڕێبێ ئەو تەجروبەیەمان نەبووێ، ئەو چەکەمان نەبێ، بەڵام لەمەدوا شەڕەکان لە ساڵحی پێشمەرگە لە ساڵحی هێزی پێشمەرگە بوون. بەڕێزان ئێمە یادی داستانی مەلا هۆمەر پاش 300 ساڵ ئیسا لەسەر گۆڕزانی شەیدانەکەینەوە. بەداخەوە ئەم کوردستانە حکومەتی هەرێم پەرلەمان ئەو کوردستانە کە هەیە ئێسان بە ئازادی لەسەر گۆڕستانی شەیدان نەکەینەوە. ئێمە بڵێن شەیدان سەروەرن، بەڵام بەداخەوە ناعەدالەتیەک لە حکومەت دوێنێ لە شەیدەکانیشان ناعەدالەتی بەرامەر کردوین لە موچە و لەشتیشە و لە بێڕەحمانە دوژمن فەرقی پێشمەرگەیەک و هاوڵاتیەکی نەکردو شەیدی کرد. ئمڕۆش ناعەدالەتانە بێژدانانە یەکەم فەرق و جیاوازیەکەیە. دووهەم ئەوە ماوەی 3 ساڵە پچڕ پچڕ موچەی شەیدانەرێ. ساڵی 2015 8 موچیان پێدراوە، ساڵی 2016 9 موچەی وەرگرتووە. تازە بڕیاری ئەوانەوە کە پێشمەرگە ئێمە بەنیاز بوون شەیدان هەموو لای داوای ئەومانەکرد موچەی شەیدان زیاب کرێ. زۆربەی خانەوادەی شەیدان ئیسا بێ شوێن و لانەن، شوێنیان نییە، خانویان نییە، ئەرزیان نییە، جگە حەسانەوەیان نییە. بڕیار ئەو مناڵی شەیدان کە بخوێندێ خوێندنی بە بەلاش بێ، بەڵام ئەمانە هەر قسە بوو هیچی جێبەجێ نەبوو. هەر پەرلەمان بڕیاری دەرکرد و بەڵام هیچی نەگەشتە جێبەجێکردن. پێشمەرگە دێرینەکان ئامادە بووانی بەڕێز بە ناوی کۆمیتەی مەحەلی گەرمیانی حیزبمانەوە بە گەرمی بە خێرهاتنی هەموو لایەکتان دەکەین بۆ مەراسیمی یادی داستانە خوێناویەکەی مەلا عۆمەر. بە ناوی ئێوەشەوە سەری ڕێز بۆ خانەوادەی سەربەرزی شەهیدان بە گشتی و شەهیدانی داستانی مەلا عۆمەر بەتایبەتدا دەنوێنین. شەهیدانی ئێمە کە گیانی خۆیان بەخت کرد لە پێناو ئامانجی سەربەستی و سەربەخۆی ئەم گەلە ستەم دیدەیە
روبروی سوپای داگیر کرو جاش خوفروشکانی رژیمی روخاوی بعض بونوه. اوه روژه پیشمرگکان، پیشمرگیان لسر دستکانی حزب من با پاراستنی سرومالی هاولاتیانی ام ناوچه یا لمرگ سلیان نکرده و. تا دو افیشکیان لبرگریه کی کمیونه داده جنگین. چندین کلاکیان لجاش و سوپاب بزیوکی رژیمی اوکات لگورپانی شرکه دالی کود. لناویان دا تحسین شاویسی گور بگور لم شرده بریندار دبی. دوای چندین پلاماری لدوای یکی دجمن بو سر سنگرکانی پیشمرگه و تیکشکاندنی همو پلامارکان تحسین شاویسی گور بگور داوال سروی خویدکا رژیم هیزی آسمانی بگینه بناوچکا. پاشان چندین هلیکوپتر دین بهانای جاشو جیش بزیوکیانوا. لانجامی روبروبونوی هاوریان من لگل کوپترکانی بعضدا شیرکورانی حزب کوپتر یک دپیکنو شرطا اواره کی درنگ دخاینی. بهوی نا هاوسنگی هیزو شهید بونی هاوریانی سر کرده کتایی به داستانکا دید. جیو برهنانوی شهیدی فرمانده عبدالعزیز ملا صالح ناسراو بهیمن بدنگ یکی برز هاوردکا کورینا روژی گیان بخت کردنا شعیان بجنگن با مجید ابرایو قادری آموزای ود کورینا امرو روژی زیندو کردنوی ملا صالحا وگ ملا صالح بجنگن مخابن موچی تحسین شاویسی گور بگور استال لستی موچی وزارت شهیدان دا بقد موچی پینت شهیدی ام داستانه کشن مزاریه شرمزاری کی گوری بو وزارت کو او حزبی ک به شهیدی سر کردل لستی شهیدان دا توماری کردو آماده بوانی بریز ریبوارانی کاروانکی شهیدان ملا عمر بو گلو شهیدکان من پیمان نیو دکینوا که همیشه و هر دم سور بین لسر گیشتن به امان جو خون پیروزکان شهیدان هر چند ل انجامی نا عدالتی و ناریکی سیستمی حکمرانی ل حریم کردستان وای کردوه جیاوازی کی زور بکری لنیوان شهیدانی حزب د صلات دارکانو او حزبانی لد صلات دانین. بلام سر رای اوش ایم بلین دوپاد دکینوا که بردوان بین لداکو کی کردن لمافو داخوازی شهیدان. کمیته محلی گرمیان حزب شعی کردستان زور سپان. لنوی سی هزار نو سو وشتاویک لروب روبونه کی پلاوان دا پول یک سر کرده و کادر و پیشمرگی شعی. وکو هیزه کی توکمو گیان فیدا لگوندی ملا عمری ناوچی زنگنا روبروی جاش خوفروشکانی تحسین شاویسو قال فرج بونوا بریار عنده بتوندرین شوا زبری گرچک بریان لیدنو بو امش شید عبدالعزیز کبر پرسی سربازی لقکبو بدنگی برز بانگی هاوری مامگوران باوای و شید حسیب دوانزه امامی و شید سلای مام فارز دکاو دلیه کوری نامه او روزه که ایمه چاوروانی بوین دبی ایره بکنه گرخانی بکری گیراوان و جاش و جیشی بعض. باوتی در بازوانی داستانکه هر وابو. چون که هل سرطای شرکتا کوتنی کلاکی چند جاش و سربازی که رجیم لگوربانی شرکتا و برندربونی تحسین شاویسی بکری گیراو وای کرد. هیزی رجیم بپسی و ناچاری امکا بلاسلکی. بلاسلکی پیوندی به هیزی آسمانی و بکن و دوا بکن. فروغی جنگی و هلیکوپتر به هانایانو بید. دوای دو کاز جمیر زیاتل شر شش فروکی جنگی بعض دگن آسمانی شرکو دوای روبروبونوی که تون پالوانان لگل جاش و جیش و للایک فروک جنگی کان لایکی ترو و فروکی اک دپیک ریو کمالک چک و تخمانی دسکو تی پیجمک شوعی کان دبیب بمش رجیم ناچار دبیب هیزی زیاتر لجاش و جیش و لناوچک دا چمچمالو بهینیو شرکه گورترین مودایی لمیدانک دا تو مار کرد ملا مخابن سر رای سوار چاکیو پالوانیتی شعکان لو داسانه دا بسوسیک کادر و سر کرده و پیشمرگ شعی شهید دبنو دا چند ریزی کاروانی نمرانه و مخیونی خویان داستانی ملا عمر تومار دکن ناوی شهیدانی داستانه که عبدالعزیز ملا صالح ناسراو بهیمن عبدالمجید ملا صالح ناسراو به هاوری سلام فارز عبدالرحمن ناسراو به سلام دوانزه امامی قادر احمد عزیز قادر سید مرادی حسیب حسین حسیب دوانزه امامی فؤاد حسين أوري شيركو حسين حسن علي صالح غفور سبيسري حامد ملا فتاح أوري نريمان جيهان رشيد سبيسري محمد حملاو كريم خالو توكني
سالار حمید عبدالله سالار دوانزی امامی عزیز احمد محمد کاریزی وحید حسن سید نوری محمود علی ابو غسان منصور علی محمد بختیار شل سلام علی محمد حمد جان محمد لطیف مام عزیز حسین محمد حاجی مام گوران عبدالکریم محمد هیوا نصرالدین نجم الدین زینال ابو شهاب عباس حاجی عزیز فریدون نور الدین نصرالدین خلیفه هزاران صلوات بگیانی پاکیم شهیدانه و توای شهیدانی بزوت نیورز گاری خوازی گلک منظور سپاس دارم.